پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم الحیاء والایمان قرناء جمیعا. فەرمووی شەرم و حەیا لەگەڵ ئیمان ئاوا هەمیشە بەیەکەوەن، هەمیشە بەیەکەوە ئەڕۆن. فإن رفع أحدهما رفع الآخر، ئەگەر یەکێکیان نەما ئەوی تریش نامێنێت. هەر کامێک لەم دوانە نەما ئەوەی تریشیان ڕاستەوخۆ لەگەڵ خۆی دەبات. ئەگەر ئیمان لە ئینسانێکدا نەما شەرم و حەیاکەش بۆ خۆی نامێنێت، و ئەگەر شەرم و حەیاکەش نەمات وردە وردە ئیمانەکەش نامێنێت، چونکە بەیەکەوەن. کەواتە چەندە پارێزگاری لە ئیمانەکەمان دەکەین، پێویستە هاوشێوەی ئەوەش پارێزگاری لە پاراستنی شەرم و حەیاکەمان بکەین، چونکە شەرم و حەیامان نەمێنێت ئیمانەکەشمان نامێنێت.